پەرلەمانی کوردستان لەسەر داوای حکومەت ناوی پێنج سەرۆک فراکسیۆنی لە پەرلەمان وەک نوێنەری پەرلەمان لە لیژنەی چاکسازی ڕەوانەی ئەنجومەنی وەزیران کرد. وە بڕێر بوو وەزیری دارایی حکومەتی هەرێم سەردانی پەرلەمانی کوردستان بکات و تەوەتوی بابەتە دارایی و کێشە و گرفتەکانی دووەکەوتنی مووچە لەگەڵ پەرلەمان باس بکەن، بەڵام سەردانەکەی بۆ کاتێکی دیکە دواخرا. وتەبێژی وەزارەتی ئەوقاف هەرێم ڕایدەگەیەنێت گۆڕانکاری لە سیستمی بانکدان لە مزگەوتەکان دەکەن. ئەوانەشی ناڕزایی دەردەبڕن، پێویست ناکات بابەتەکە بکەنە کێشە. وە بڕێرە سبەی سێشەممە یەکەم دانیشتنی دادگایکردنی بکوژانی تارقی بەقاڵ لە شاری سلێمانی بەڕێوە بچێت. سەرۆککۆماری تورکیا هێرشێکی توندی کردە سەر ئەمریکا سەبارەت بە دروستکردنی ناوچەی ئارام لە سنووری سووریا و عێراق و دەژڵێت سوولبوونمان لەسەر ئەنجامدانی هەنگاوەکانمان تاقی مەکەنەوە. ئاژانسی گەردوونناسی ناسا ڕایدەگەیەنێت هەسارێکی زەبەلاح بە قەبارەی ئیمپایر ئاستیتی بەناوبانگ لە ماوەی کەمتر لە مانگێکدا بەرەوڕووی زەوی دێت.